ئەلو ئەڵڵا چەند خۆشە کە ئەڵێی ئەلو ئەی منم ئەی قابیلەی کێم غەدار ها وەڵاهی تۆزێ هاتوینەتە دەرەوە بەس گوێ بگرە ئەمڕۆ هەر لە خۆمەوە زەوقی شعرم full بووە حەزەکەم بە شعر قسە لەگەڵا بکەم دە گوێ بگرە. ئەوەتام لە دەشتێکا هەمووی نەسیمی بەهارە بەس تۆم نەقسە. لەگەڵ شنەبای سەحراکە نا سەحرای چی یەک دەخۆ من لە سعودیە نیم لەگەڵ شنەبای سەر دەریایەکی جوانە دەنگی چۆلەکەکانیان بە گوێمە هەر تۆم نەقسە. لە ژێر دارا گەڵاکان ئەجریوێنن، ئەوەتانێ ئاورینگ لە سەریان نیشتووە، بەڵام ئاخ هەر تۆم نەقسە. تۆ ڕۆحی منی، تۆ دڵی منی، با هەموو دنیا هی من بێ، حەیف هەر تۆم نەقسە. ئەوە هات، ئەوە هات شنەی شەماڵ بایەکی فێنکی هێناوە، بەس گووم تێکرد چی لێ بکەم، هەر تۆم نەقسە. ئەوەتا حالیەن پەپوولەیەک بەسەر سەرما ڕۆحی تۆیە ئەخولێتەوە. ها نەوەڵا پەپوولە نەبوو زەردەواڵە بوو خەریک پێشمەوە بە. ئە بەس چی بکەم من تۆم نەقسە. خۆزگە نارین لامە بوویت. سەیرانی وا من گووم تێکرد کە تۆم لەگەڵ نەبی من تۆم نەقسە سەت ڤیزەم بەنێ ناچم ناچم بەبێ تۆ من تۆم نەقسە. هەر تۆم نەقسە. پێویست ناکا بە ماستاوی و فشەفش ژوورەکەت یەک نەفەریە نابێ بە دوو هەر تۆم نەقسە. نارین گیان یەک ناوبڕ ئێستا من خۆم تەلەفۆنێ بۆ کەمەوە. نا نا تەبیعی فەرموو. ئەوە بۆ وا ئەکەیت. چیە بۆ؟ بۆ ئاکەی عەمرت نەمێنێ لێرە تا وازم لێ نایەی کوڕینە ئاخر کورە چی بۆ لێ تۆ بەشەری تۆ بەشەری تۆ بەشەری تۆ بۆ ئاکەی کاکە ژیانی منت تاڵ کردووە. گوێ بگرە گوێ بگرە ئەوە چوار. ئەرێ کوڕە من هەر تێتەڵێم ئەمڕۆ ئەی بژێری چییە؟ ئەوە بەس خۆم ئەیزانم. بەس خۆت ئەیزانی. وەڵا ئەبێ بڕۆم بۆ قورعانێ بڕۆمە ناوە چۆڵگەم تا ماوە نەیەمەوانێ و با پێ بڵێم. جا کوا دەبڕۆ من لێ بشکێنە. سوورە هەر خوێ و نەقسە. بە قوربانی خوا بم ئەو بەم نەڵێ سوورە خۆ ڵێ بنی تاوەیە سووتاوە پێم نەوتوە ڕەشە بەم نەڵێ سوورە. ئاخ عەمرت نەمێنێ بۆ خاتری پێغەمبەر باشە ناری گیان داوای لێبوردنەکەم نەوەڵا ئەو گۆرەکەیە بوو کورە ئەزانم بەقوربان خۆ گۆرەکەی ڕاستی ناڵێم بلاڵێم شێتی کردم. ئەمە چیە ئەزانم ئەمە ناخۆم بە قورعان تۆزە مەعیدەم ساف کە خواردنەوە سێنە عوسمان باشە تۆ نەبێ من ئاما ئەخۆم. بلە. بلە گیان. بلە لە کوێی؟ بلە. بلە لە کوێی؟ بلە. ئەی هاوار کوا بلە؟ ئەو ئەرۆڵاوەتە ئەها؟ نەوەڵا ئەو جۆرەکەیەکی ڕەشە ئەو نییە. تخوا باوکە ئێستا کەی کاتی ئەو قسانەیە؟ ئەرە دە چی بکەم کاکە گیان نازانم چی لێ بکەم. بلە. بلە. بلە لە کوێی؟ بلە گوێت لێمانە؟ بلا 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 کاکە گیان باشیت؟ بەسەر بە ساغم سەر چاوم. ڕۆحەکەم کەرەکەی منە نەبینی ئاواوە؟ کەرەکەی تۆ چ ڕەنگە؟ وەڵاهی من ئەسمەرە. کەر ئەسمەری نییە ڕەشی هەیە سپی هەیە شینی هەیە. بە ناخێری گیانم هێنام بۆ سەیران ئیتر ئاوا بە لەسە بوو ڕۆژ دیار نەما. بۆ بیبەستمەوە بەقوە من هێنامەوە بۆ سەیران. کەر چۆن ئەچێ بۆ سەیران؟ ئەی دەی وەڵاهی لە پێشی سەیارەکەیا دامنابوو تەبریدیشم بۆ کردبۆوە کەر لە پێش بەخوا هەڵاش سەیارە جوێ نابێتەوە. ئێ وەڵا هەڵیش ئەپەڕی بەخوا ئەوەتا شایەتم هەیە وا نەبوو ئەی ئاخر دەوایە ڕۆحەکەم ئەزانی چۆن با لە یەک شت تۆ بلا ناسیت نا. دەی بە حەیسیەتم لە ئێسە هەتا بەیانی بە فێنکی بۆ شەرعکەم لە یەکتر ناگەین باشە دەبرە خوا حافیزت بێ من مەم نافرۆشیت؟ بەرە وەڵا باوکم وەعد بێ ئەو کەرەی منە دۆزیەوە هەر بە خۆڕایی بۆ خۆت داخم زۆر لە دڵایە. جواب جواب نیو جەڕۆ لێ دەکڕم. دە بڕۆ باشە کاکە دە تۆش بڕۆ خۆم زۆر تەواوم. بلە بلە حەی حەیف بلە حەیف. باشە ئەو هەتیوە چووبێ بۆ کوێ؟ ئەوەتا نەوەڵا مانگایە. سە لە کوێ بێ ئەو هەتیوە خوایە. ئەرێ ئەوە بلە نییە؟ کوا باوکە. دەتوزانم ئەویش دێزە. باوکە کۆنێ پێ. بەس تێبگەم بزانم ئەو هەتیوە بۆ وا دیار نییە ئەی هاوار لە کوێ. بلە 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 ئەستە بلە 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 ئەستە بلە بلە. کاک فەریدون. کاک فەریدون کێیە؟ ناسم تۆ کێی؟ هەستی من. هەستی کێیە؟ هەستی برات. کام هەستی ناناسم؟ هەستی کوڕی عوسمان. بابە عوسمان من هەستی ناناسم جا عوسمان. وات لات بلە. بابە تۆ کێ من ناوناسم. نامناسی؟ نەوەڵا. وەرە. هەستی؟ چۆنی؟ چۆنی؟ بلە گیان باشی؟ باش کورە. قوربانە بم. ئەو جێگەی لێرەم 4 سەعات بۆ دواتە گەڕم. کورە بە قورعان زۆرم برسی هەستی. وەڵای منیش. کورە نایەموانێ تۆ ئەزانی باوکم چەند غەدیر لە من کردووە؟ ئەزانم بەخوا. ئەی چی بکەین ئێستا؟ وەڵا بەڕێ شتێ بخۆی بزانین. بەس هەستی یەک شتیکەو پێ بڵێم. چی؟ هەرچەند سەیرەکەم زۆر لە یەکێک ئەچێت. لە کێ چێ؟ واز بێنە با دڵی خۆمان بێ. بڕۆ با بڕۆین. با بڕۆین. با بڕۆین. بەخوا هەر ئەویت. سلام علیکم. علیکم السلام. چۆ کاکە چی ئەڵێ شێتن؟ چێ کاکە ئەڵێ شێتن؟ لەگەڵ ئێوەمە. خوا خەریک خۆم. کاکە ڕاوەستە وا نابێ. باشی مامە گیان. بەخێر بێن. سوپاس ئەکەم ئێ بیاخوا. ئەڵێ شێتن کاکە. قورعان ناکەم. وا نەبێ کاکە. زۆرمان تونی بوو. زۆر تونی بوو لە کوێ هاتووی؟ ئێمە وەڵڵای خەڵکی شارین. ئەی ئیش و کارتان چیە لێرە؟ بەخوا ئێمە ئیشمان زۆر زۆر بوو. نامۆن نامۆ دیارن. کورە وازم لێ بارە دڵی خۆمان بێت خوا وازم لێ بێنە. ئێستا زانیم ئەو کەرە لە کێ چوو. وەڵا گیان سەتە کاک. با من تۆ بڕێ ئیشمان زۆر زۆرە. ئیشی زۆرە کەس ناناسین لێرە. بڕۆ.